Locul foi. وەکوو خۆی بەرنامەی وەکوو خۆی بەرنامەیەکی تایبەتە لە کۆمار تیڤی بەسەر مافی مرۆڤ و کێشە کۆمەڵایەتیەکان هاوڕێمان بن. سلاو ڕێز بۆ بینەران و بێسەرانی عزیز و خۆشەویستی کۆمار تیڤی لە یەکەم بەرنامەی وەکوو خۆی لەسەر پێشکەشکردنی مافەکانی مرۆڤ لە چوارچێوەی ئێرانی ئێستادا میوانی برای عزیز و خۆشەویست کاک سیروان ئەروەند لە وڵاتی دانمارکەوە برای زیندانی محکوم بە حوکمی ئەدام کاک منسور ئەروەندین. سلاو ڕێز كاغ اسماعيل اروان جانا ده خدمت الامر كاك اذا تواني تو بي مان بلاي برايبر از خوشويستان كاغ منصور اروان كيس لشوري تاك كسي ديا كنجو لسرسي جيراوا زوس باس ده كان بوي كا تواني مان فيك او بيونديك مان ابي سبر با حكمي نعد راني برا كان منصور اروان لا خوا دبي بلان دبي بري دو صالو بيش داوی دوای اوی که سنکرته لطریف لطریقی اطلاعاتی ایران هوا هم سلام نیروی انتظامی و بانکش نیان کرد بود سرکا کم که بی سلاح بابتی تن سوال اپسی تکنیان و بیتا وانه تا آخرین دفتا که شوی ساعت دوری بری سی و نیم چواری بیانی نمران اطلاعات دستنا سرمال با مو بداخل که کم دست بسر دکریم دوای ماوی که تقریبا چوار ماگان که بی سلوشون دوی لطریق تماس و اوبر اوبریوا معلوم بو برایکم لە بەڕێکرا بۆ ئیتلاعاتی تارانێ بۆ ئێعتراف وەرگرتن دوای ماوەیەکی کەدێنەوە بۆ زیندانی مەهاباتێ دوای شکنجەیەکی زۆر کە بەداخەوە لە حەتا لە شوکران ئیستفادە کردووە ددانیان شکاندووە نینۆکی لاقانی کێشاوە حەتا دوای ماوەیەکی کە لە مەهابات تێڕوان چۆسبوو بۆ ئیتلاعاتی ڕەزایە حەتا ئەوەندەیان شکنجەداوە کە بەداخەوە کولیەیەکی لە دەستداوە وەزعی زۆر وەخیمە لەم ماوەیدا تەقریبەن دووسێ کەڕەت دادگایی کراوە بەداخەوە دادگایەکەی نامستەفانە بۆ حەتا وەکیلی تەسخیریان بۆ گرتووە حەتا لە خولی دادگای ئینقلابدا محاکمە نەکراوە مامورەن لە خولی زیندانەدا لە خولی بازرگانی زیندانەدا توانیویانە بێستا محاکمەی کەن و بەداخەوە بە جورمی محاربە و هاوکاری لەگەڵ یەکێک لە ئۆپۆزیسیۆنە کوردەکان حوکمی محاربی بدەنێ. تاکو ئێستا وەکیلی بۆ گیراوە بۆ کاک منسور ئەروەند زیندانی چاوەڕوانی حوکمی ئەدام لە ژووری تاکسیدا وڵای ئەوەندێک کە بۆ خۆتان ئاگادارن هەموو بینەران ئاگادارن بەداخەوە هەر کەس کاری بکەوێت ئیتلاعاتی بووی نابێ بتوانێت لە ژیانی خۆی دیفاع بکە یعنی هیچ دەسەڵاتێکی نیە حەتا لە وەکیلی ڕابگە ئەو وەکیلش کە بۆیان گرتو شتێکی فۆرماڵیتە بوو وەکیلێکی تەسخیری بوو کە تالە نەیتوانێت بەڕاستی هیچ هەوکارێکی بکە یعنی ئەو مدەتێکە بەداخەوە سێ دەفا حوکمی ئەدامی بواتوتەوە خەڵکەکە پێشتر ئاگادار بۆتەوە تاوەی کە وەکیلەکە بزانە حوکمی ئەدامی بواتوتەوە وەکو ئێوە بزانن ئێستا بارودۆخی کاکتان واتا منسووری ئەروەند لە چ دۆخێکدا هەیە لە کەنجێوە ئێوە وەکو خۆتان یا وەکو بنەماڵەی ناوبراو ئاگاداری دۆخی کاک منسور ئەروەند نین؟ لەجاوندێکی ئاگادار کرێنە بەداخەوە بۆ باری سێوم حوکمەکەی تایید کراوە لە دیوانی عالی کیشوەرەوە هەتا تەماسیان گرتبوو کە خولی بنەماڵەکەمان بچنە تارانی حوکمەکەی بڵسی وەرگرن لە خولی زیندانیش پێیان ڕاگەیاندووە و ماوەیەوە سێ ڕۆژە لە ژووری تاقی کەسیدەیە. هیچ پەیوەندێکشی لەگەڵ بنەماڵە ئێوە نییە ئێستا زانیاری شتەتان لەسەری نییە بە وردی بزانن ژووری تاقی کەسیدا ماوەیە با بڵێن لاگەری هەر ڕووداوەکەدا بڵێن حوکمی ئەدامەکەی بە ڕێوە چوو بێ والله هیچ هیوادارم وان نەبێ ولی تاکو ئێوە خۆتان وەکو برای ناوبراو و دۆستان و چالاکوانی بواری مافی مرۆڤ و ڕێکخراوەکان ئینجیوەکان سازمانی حقوقی بەشەری بەگشتی لەو بارەی چەندەتان هەوڵداوە بتوانن ئەم حوکمە ڕاگرن بەوەی کە جێبەجێ نەبێت ئەمە وەک نەفەر وەک شەخص ناڵم وەک برای منسووری ئەروەند وەلی وەک برای تەکتەکی زیندانی سیاسیەکان یعنی تەواوی هەوڵ و تەلاشی خۆمانداوە لەگەڵ دۆستان برادران لەگەڵ ئەحزابی کوردەکان لەگەڵ سازمانی ملل لەگەڵ خودی
پارلمان دەرەکان چاپێکتمان هەبوو، نامەمان نووسیوە، دژبێ ئەردامێکە بتوانین ئەو ماشێنەی کە حکوومەتی جمهوری ئیسلامی و حرکەتی ناو کە ڕۆژ بەڕۆژ بە خۆتان شاهیدن دو ساڵی دا تا پێشوێکە بێسلا دەوڵەتی ئاغای ئەحمەدی نیژاد و دەوڵەتی ڕوحانی چ جنایەتێکیان کردووە. پێتانەوە هەیە دەوڵەتی ئاقا ڕوحانی هیچ گۆڕانکارێک هیچ گۆڕانکاریەکی پێ هەیە و پێ دەبێت بۆ کوردستانی ڕۆژهەڵات؟ بەڵێ هەرەوەندەکە بخۆتان شایدن کلیدی ئازادی دەرهێناوە، ڕۆژ بەڕۆژ ئێدامەکان زۆرتر بۆ یعنی بێوەی کە مەسەلەن خەڵکەکە ئاگادار بکێتەوە ڕۆژ بەڕۆژ ئێدام دەکرێن بەداخەوە. داواکاری تۆ وەکو برای زیندارێکی ناوبرا واتە مەنسوور ئاروەند کە ئێستا لە ژووری تاکەسیدا بە جۆرەی ئەو خەبەر و هەواڵانەی کە لە میدیاکاندا بڵاوبوونەتەوە، ئاخرین داواکاریت چییە بە گشتی لە ئەعزاب لە چالاکوانانی سیاسی و مەدەنی لە خەڵک لەو کەسانی کە لەو بوارە داعیش دەکەن؟ وەکو برایەکی زیندانی تەنیا داواکاریێک کە هەتانە ئەم دەقەیە دەتوانی پێمان بڵێ؟ داواکاری من ئەوەیە من بەڕاستی لە دەوڵەتی جمهوری ئیسلامی ناپارێمەوە کە براکەم ئێدام نەکەم یا شێک نەکە، چۆن بەڕاستی کاریوانن وەلی تکای لە خەڵکی ئەو کەسەی دەکەن کە گوێ لە دەنگی منە، ئاشنایان هەیە، دۆستیان هەیە، کەسیان هەیە، خدایانە خواستە بەرحاڵ نەفەرێک لە تەرەقی میدیاکانەوە ئاگادارن کە دەچی وەزیەتێکی دان بەداخەوە جا لە بەها جسمانی و بێ زیندانی سیاسی بێ هەڵوەستی خۆیان دەر ببڕن تکای دەکەم لەعان برای خۆم دوو منداڵ هەیە، دوو دانەکسی هەیە، دوو لانە حفرەتی هەیە، زۆر کەسی دیکە مەهێڵە منداڵەکانی داخی بابیان ببین، بتوانن ڕۆژێکی دیکە لە باوشی بابیان دابن. بەڕاستی بەڕاستی ناخۆشە، ینی کەسێکە لێی نەقەومی بەڕاستی کەس کەس دەرکی ناکە ولی بەداخەوە نازانم بەڕاستی ینی تکایان دەدەکەم، تکایان دەدەکەم چۆن هەموو ڕۆژێک خۆشی نیە، ڕۆژێک هەیە، ڕۆژێک ناخۆشیە، تکایە دەکەم دەغەم و شادی یەکتردا شەریک بن، هەودەرد و هەمخەمی تەواوی ئەو کەسانی بن کە نەفەر و خزم و کەس و دۆست و ئاشنایان دەزیندان دەژێر شکەنجەدا. تۆ پێت وایە بە چ جۆرێک دەتوانین پێش بەو ئیعدامانە بگیری؟ ئێمە وەکو کورد لە ڕۆژهەڵاتی کوردستاندا چۆناچۆن دەتوانین کاریگەری تەأسیرمان هەبێت لەسەر ئەوەی کە ئیتر لە داهاتوێکی دوور یان نزیکدا چاڕوانی ئەوە یان بینەری ئەوە نەبین کە چالاکوانێکی سیاسیتری کورد ئیعدام بکرێ؟ بەبڕوای تۆ چ مەکانیزم و ئەڵتەرناتیڤێک باشن بۆ ئەمەی کە دەست پێش بەو ئیعدامانە بگیرێن؟ بەرز دەستێک بەتەنێ دەنگی نایە، ئەدە زۆتر بێ دەنگی زۆترە، بەڕاستی بەڕاستی دەبێت هەودەردی یەکتر بین، هەوخەمی یەکتر بین، پێکەوە بە میدیاکان ڕابگەینین، تەلەفۆن بکەن، تەماس بگرن، نامە بنووسن، هەڵوەستی خۆیان دەبن، ئیحتیسابی عمومی ڕابگەینن، شتێکی وا بە شۆخی نەگرن. بەڕاستی بەڕاستی داوا لە خەڵکەی دەکەم کە لە دەوری مەیدانان خڕ دەبنەوە، فلاکسێکی چاو کەمێک تۆوی دادنن لەگەڵ چیپس و کۆفەکی چاو لە خەڵکێکی دەکەن کە بەڕاستی دەرجوی سیاسیە بێ، موادی مخدر بێ، بە هەر حاڵ گیاندارنی نەفەرێکی جیانی لەسەر تەنافی دارە ڕوحی دەدەسێ، بەڕاستی کارێکی شتباهە لە جیاتی وێکە وەک خەڵکی بەلوچستانە کە چەند ساڵەوەی پێش بەخۆشان ئاگادارن دوو نەفەریان لەسەر چوبەی دارهێنا خوارەیە کە پەتکەکانی ئەمساڵ هەتا یەک دوو نەفەر دەدا دەرگیری لەگەڵ مامورەکان کوژران، یەک زەڕایان غیرەت هەبێت، تکایان دەدەکەم ئەوەندەی دیکە چاو لێ نەکەن، پێی پێ نەکەن، ئەی بابە موادی مخدر، ئەی فڵانی جا بە مەچی ناسی ناسی نییە، بە قەولی مەسەلی کوردی هەیە دەڵێ مردن وەک شتێکی وایە لەبەر دەرکی هەر ماڵێکی دەخەوێ، وەی هیوادارم ئەو ڕۆژە حەتکە کەس کەس مەرگی ئازیزترین کەسی خۆی بەو جورە نەبیسێ کە حەتا ناتوانێت جەنازەکەشی بینەوە، یعنی دەو حەدت لەلایەکە ئیداری ئیتلاعات زەنگ لێدەدا بۆ بنە ماڵەکە لە قلیۆک شیرنی بێنە کە جەنازەکە تەحلیل بێنەوە، ئەویش ەکە جەنازەیەک لەکارەدا بێ. زۆر سپاس بۆ کاک اسماعیل ئەڕواند، برای کاک مەنسوور ئەڕواند، زیندانی سیاسی مەحکوم بە ئیعدام بە هیوای ئەوەی کە لە داهاتوێکی دوور یان نزیکدا نەبینین هیچ تاکێکی کورد، هیچ مرۆڤێکی ئازادی خواست بە پەتی سێدارەوەی ئەحکام بکرێ ئیعدام بکرێ. زۆر سپاس بۆ تۆی ئازیز و خۆشەویست کاک اسماعیل ئەڕواند. سپاس بۆ یو دەکەم، دەست و خۆش بێ، فەقەت تکاو لێ دەکەم تاوت جگەکە دەتوانن حەولی خۆتان بدەن، تکاو لێ دەکەم. ئەم غەمی براکەم نێ تازە بەرحاڵ سەبارەت بۆ هەڵوەستەیەکەیەتی ئەوەندێکە کورد بۆ ئەوەندێکە نێ هەجتۆ جەوانی خەڵکی وری موحتادێکەوەن، تکایە لە دەکەم مەی هێڵن منداڵەکەی سەغیر بێن، من وەک منداڵی براکەم زۆر هەر کەسی دیکە تکایە لەکەم تاوەندێکە جگایی کە دەتەوان و دایانی تەواوی سای و تەلاشی خۆتان بکەن. زۆر سپاس و دەکەم بۆ بەرنامەکەی چاوی هەموو لایەکی ماز دەکەم.
بەرهەمەندی استراتیژیکی بزوتنەوە. بزوتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان بزوتنەوەیەکی تازە دامەزراو و کراوە بە خاوەن پێکهاتەیەکی ڕایەڵکێی کۆمەڵایەتیە. ئەو بزوتنەوەیە لە پێناوی بە ڕۆژکردنەوەی بنچینە و بنەمافەکری و فەلسەفیەکانی سەردەمی کۆماری کوردستان و پێشەوای گەورەی کوردان قازی محەممەد پێکهاتووە. بزوتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان وەک بزوتنەوەیەکی نەتەوەیی خاوەنی پەیامی دەستەبەرکردنی دەسەڵات و سەروەری سیاسی بۆ نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانە. ئەم بزوتنەوەیە ئاکامی خوێندنەوەی خەسارناسانە لە جوڵانەوەی ڕزگاری خوازی نەتەوەی کورد لە خۆرهەڵاتی کوردستانە. بزوتنەوەمان خاوەنی استراتیژیەک دەنگی سازی لە پێناو دەستەبەرکردنی سەروەری سیاسی بۆ کوردی ڕۆژهەڵاتی کوردستانە. بۆیە لەم ڕاستایەدا هەوڵدان بۆ خوڵقان و ساختکردنەوەی یەکدەنگی و هاودەنگی نەتەوەیی لەسەر ئاست و بناخەی پاراستنی فرەڕەنگی و جۆراوجۆرەتی کۆمەڵگای کوردی یەکێک لە خاڵە استراتیژیەکانی بزوتنەوەکەمان پێکدێنێ. دەستەبەرکردنی سەروەری سیاسی و نەتەوەیی واتە مافی دەسەڵاتی سیاسی و خۆبەڕێوەبەری بۆ نەتەوەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان بە ئامانجی بزوتنەوە پێناسە دەکرێت. ئەو مافە لەسەر ئەساس و بنچینەی ئەسلی مافی دیاریکردنی چارەی خۆنووسین لە شکلی ممکنی خۆیدا دەستنیشان دەکرێت. ئەم ئەسڵە بە لەبەرچاوگرتنی ریالیزمی سیاسی بۆ لە چوارچێوەی هەلومەرجی سەردەمدا چەق دەبەستێت. مەبەست لە شکلی ممکن و گونجاو بۆ مافی دیاریکردنی چارەنووس خۆستنەوەی دەرفەت و هەلومەرجی گونجاوە کە ئەم هەلومەرجە ڕەخسێنەری دەستەبەربوونی مافی چارەی خۆنووسین دەبێت کە لە یەکێک لەو چوار شێوازانەدا پێناسە دەکرێت. ئەو چوار شێوازە بریتین لە خودگردانی، ئۆتۆنۆمی، فێدراڵی و سەربەخۆیی. مێتۆد بە شێوازی خەڵاتی بزوتنەوەی کۆماری خوازی لە پێناو دابینکردنی ئامانجی استراتیژیکی بزوتنەوەدا. خەباتی ئاشتی خوازانە و دوور لە گرجی و رادیکالیزم لە مێتۆد و شێوازەکانی خەبات لە پێناوی دابینکردنی ئامانجی استراتیژیکی بزوتنەوە باژمار دێت. لەم پەیوەندیەدا ئۆرگانیزەکردنی خەباتی کۆمەڵانی خەڵک لە شکل و شێوازی خەباتی مەدەنی و نافەرمانی مەدەنی کاڵگری پەیامی مافخوازی و شوناسخوازی و مافی دەسەڵاتی سیاسین وەک شکل و شێوازەکانی خەباتی ئاشتی خوازانەی بزوتنەوە پێناسە دەکەن. بزوتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان بۆ چارەسەرکردنی پرسی کورد لە ڕێگای دیالۆگ و وتووێژ لەگەڵ دەسەڵاتی ناوەندی ئامادەیە تا بەڵکو دەبەستێنێکی کراوە و مرۆڤانەدا داهێنەری خەباتێکی تازە بۆ لە یەکتێگەیشتنی و پێگەیشتنی ئاشتی خوازانە بێت. بۆیە لەم ڕاستایەدا بە مەبەستی نیشاندانی سیمای ئاشتی خوازی و گەیاندنی پەیامی ڕەواو مافخوازانە لە بەردەمیار و نەیاردا دروشمی روخان و نەمانی دەسەڵاتی ناوەندی لە بەرنامەی کاری سیاسی بزوتنەوە وەلا دەنێ و تێیدا ناگونجێنێت. هەڵوێستی بزوتنەوە بەرامبەر بە سیستەمی حزبی کوردستانی و ئۆپۆزیسیۆنی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان. بزوتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان خۆی بە دژبەر جێگرەوە
و آلترناتیفی هیچ حزب و رکراوی که روشالاتی کردستان نازانه و همو لعینکان وک دوست و هاوخبار دنرخینه و با سرخصنی پروژه دستبرکرنی سروری سیاسی همو یان به هاوکار و هاوریانی سمیمی خباتی سروری سیاسی پیناسه دکرد. هر بویش لسرتای راگیانو آشکرا کردنی تیکوشانو کرده سیاسی دا دستی دوستی و هاوکاری بولای سرجم حزب غیق راوکان دریج دکاتو لچوارتیوی پیرو کردنی سیاستی دامزرانی پیوندی دوستانا و پتو حاوتا لگل اکتر سیاسکانی روشلاتی کردستان دا بزود نو هنگاوی یکم حل دگره. لعاصلی کردستانی گوره دا بزود نوه لگل پاتو و رایفراوکانی پرسکانی تر لپیوندی و حوکاری داده بید. بلان پرسایی کارو تیکوشان و پیوندی خانی بزود نوه خوروشالاتی کردستان ترخانده کرد. دیاره با سرخصنی بیروکی خوان پروژه لپیناو کوکرنوه رایفراو و پارت سیاسیکان آماده حوکاری بکرده و دبید و لرزی پیشوی او رایفراوانه داده بید که با خلقانی بستینی گنجاو با تیکوشانی حوگش هنگاو خلده گرند. هاو نشتمانانی برس کمار تیوی یکی اگل امرازکانی راگیان دنو میدیاتیکی بزوتنوی کماری خوازی روشالاتی کردستان بلان کارکردی امتلوزوینا کارکردی که راگیان دنی ناحزبی دبید که همو کسی اگماتی بلاو کردنوی بیرو راو با چونکانی تیدا پارز راو دبید امسال بچیام نوروز نخم بیبونگیام نوروز نخم کمار تیوی تلویزیونی که بتواو آزاد و حرفه‌ای با کار راگیاندن و مدیاتیکی دبید و گشت رنگ فکری و جیاوازکانی نو کوملگای مزایکی کردستان و بیل برچاو گرتنی مرام و آیدیای سیاسی و آینیان بلاو دکاتوا و همو لایک دتوانن لم تلویزیونه دا تعبیل لبیرو باوری خویان بکرد. اگر رشت و اکتز نکل خمم
سیاستی کاری کومار تی وی هر وک ویب سایتی کوماری خوازن سیاستی رسمی زوتنوی کوماری خوازی نیه بویا همو او بابتو برنامانی که دا بلاو دبنو و تعمیل لسیاستی زوتنوی کوماری خوازی ناکنو بطنیا بشدارانی بابتو برنامکان بو خویم برپرسن لناوروکی بوتو کسو باسیه کومار تی وی هول داد تیبونی جیاوازی کانو آوینی تواو نمای جوراو جورایتی نو کومالگای کردستان بید و اما زور برینگه با یکم جار بدیایی کردی بیت سر او باورا که دکت تیبون یکی تنیا جمع اگده بید لسر او باورش که لمنشوری بزرطوش ده هاتو و دکت کومار تی وی تیبونی آزادی همو او دنگانه بید که سانسور کراو حول دادار تریبونی جیاواز یکانو آوینه تواو نمای جورا و جوراتین او کمالگای کردستان بید و اما زور بینگه با یکنجار میدیایی کردی بیت سر او باورا که دکره تریبونی تنیا جمع اگنه بید لسر او باورش که لمنشوری بزرطنوش دا هاتوا دکره کومار تیوی تریبونی آزادی همو او دنگانه بید که سانسور کرد دیک کوخی گردیک بنجگی آی لبیر که کومار تی وی بود ولمن کدنی ناوروکی پروگرام کانی لگشت بابت گلی پیوندی دار و پرسی نتوی کرد که لعین خلک و بدستی بگات سود ورد بگرد و هر بویا شال سرتای دستیکی و شاندنی برنامه کانی آزمایشی خویدا داوال لگش لایق دکات که بو دولمند کدنی آرشیوی کومار تی وی بناردنی همو او بلگو فیلمی پیوندی دار بمیجوی کومارو کرد و کردستان و تنانت فیلمی دیباتو قصو باسی چند کسی لباره پرسی کرد و چونتی دوزی نوی رگای حلی آشتیانا و ممکن بو کشی کرد لروشلاتی کردستان یارمتی بفرمون و کومار تی وی بدنگ و رنگی آزادی خوتن رازا و بکن Yeah.